ئێمە دیارە وەکو ئەنجومەنی پێنجوێنی کۆمەڵی دادگەری سپاس بۆ خی گەورە ساڵانە و لە هەر بۆنەیەک لە بۆنەکانە یاخود غەیری بۆنەکانیش خۆشحاڵین بەوەی کە بتوانین خزمەتکاری هاوڵاتیان جەماوەری شارەکەمان بین. وێ لەم ڕۆژە شکری خوا ئەکەین کە توانیمان هەڵسین بە خزمەتکردنی ئەندازیارانی ژینگە ئەو پیاوە بە ڕێزانەی کە لە سەرما و لە گەرماکان و لە هەموو کاتەکانە وان لە خزمەتی شارەکەمانە و جوانترین و پاکترین و دڵسۆزانەترین خزمەت بە شارەکەمانەکەن. بۆیە خۆشحاڵین کە قبولیان کرد ئەمنی و ڕۆخوانە لە خزمەتیان نابین، دەستیان خۆش بێ، ماندوو نەبن. ئەوە بەڕاستی یەکێکە لە ئیشەکان و ئامانجیش لەما کە لە ڕاستی ئامانجمان ئەوەیە ئێمە بتوانین وەکو ئەنجومەنی پێنجوێنی کۆمەڵی دادگەری خزمەت بە چین و توێژەکانی میلەتەکەمان بکەین. سەرەتا بەناوی خوای گەورە زۆر سپاسی کۆمەڵی دادگەری دەکەین بۆ ئەم نیوەڕۆخوانە بۆ ژینگە پارێزیان ئەنجامداوە. بەڕاستی کۆمەڵی دادگەری ئەمە یەکەم جاری نییە لە ڕووی سوتەمەنی و هاوکاری زۆری ژینگە پارێزانی کردووە. لە ڕووی ئەم خوانانە هەر زۆر هاوکارمانە، زۆر سپاسیان ئەەکەین. بەڕاستی جێگەی دڵخۆشین بۆ ئێمە زۆر سپاسیان ئەەکەین. یەخوا هەمیشە هەر سەرکەوتوو بن، خێریان بنووسێ ئینشاءالله. زۆر سپاسیان ئەەکەین. کاکەجان دەستان خۆش بە قوربان بۆ جوان و ناخواتنە بۆی ماجار حاضر کردووە، دەستخۆشیتان دیەکەین. پیاوەتی هەر نابرێت و یاڕبی خوا دەتان بەجیاکە زەحمەتان کێشاوە بۆ بژین پارێزانە. دەستان خۆش بێت، جەک بە یەکتان دەستی هەمووتان خۆش بێت، دەستان ماچەکەین. زۆر سپاسان ئەەکەین، ئەزیەتان کێشاوە بە قوربان بم. یاخوا دایبن وەتان ئاواز جیاوێ بۆ ئێمە هەر باش بن بە قوربان بم. دەستخۆشیتان دیەکەین.